تێکی زۆر گرنگتر لەمانە بریتە لە نوێش، هەر شتێک خوا فەرزی کردبێت لەسەر ئینسان، خوا لە ڕێگەی وحیەوە، پێغمبی ئازی زیتێ گەیاندووە، وەبووە بەواجب لە سەر ئێمە نوێش بڵێ زکات ڕۆژ و حەچ بەڵام بۆ نوێش، خی گەورە پێغمبەر داوت ئەک لەوێ وە. بەینی فەرزیەتی ئەکا، پێغمبەری خوااصل الله و عليه ووسلم کە داوە دەکرێت بۆ شوێنێکی مەزن و مەڕاستیممێکی شکۆداری لەم جۆرە ئەم شتە پرباەخی پدرێ ئەوەندەی تر بایخی نوێش گەورە ئەکا کە ئەمە بۆ ئێمە زۆر گرنگە، هەرکەس نوێژی تەواو بوو لە قیامەت تا هەموو شتێکی تەواو دەرەچێت. هەرکەس نوێژی نتەواو بوو دوای باسی نوێش، كان كانت راقبت كواتن نوش أبي جيجي بايخي امبه وك اهتمامو جرنجي پروردگار جل جلاله وك جي بايخو جرنجي بيغمبري خواهي صلى الله عليه وسلم كأي فرمو الصلاة الصلاة يعني آخر لحظة لدنيا درچوني جوني بيغمبري صلى الله عليه وسلم وصيت بو بنو بە جەمععات بیکەن نوێژی بیاانیتان نەفوتێ لەبەر ئیشی دنیای نوێژەکان تاخیر مەکەن نوێژەکان بەخشور ئەوە بکەن محکەم بن لە دەست نوێژەکان تانا دەستنێژی پختی بۆ بگرن. نوێژەکان بیر لەوااتکەی بکەنەوە، نوێژەکان وا بن لە خراپە و خراپەکاری تان گەڕنەوە، نوێژەکان ڕەوشان دەستکاری بکەن، بیرکردنەوەتان دەستکاری بکەن، مامەڵان بگۆڕن ببن مرۆڤێکی تر. کێ ئەمەی دەسەکەوێ لە شوێنی خویا لە ماڵی خۆیان لە هەر شوێنی کێ ئەم دنیاە ڕاستە و خۆ پەیوەندی بەذاتی زول جەلای اللهوە بگرێ.